دەتوانێت بۆ ماوەی چەند خولەکێکی زۆر کام شوەر بگرێت وە کارکەمان و ژەنیارەکان و ئێوەش دەتوانن تاو کاتی کارکەمان دێتەوە یەکێک لە گۆرانیەکانی کە زۆر خۆشەویستە لە دوو دانیشتوانی شارەکەدا من دەیڵێمەوە بە ئەی شارەکەم ئەی هاواری خۆری وە بۆ سەربەستی ئەی شارەکەم کە منداڵ بووێ فێرت کردم چۆنەیایی فێرت کردم خۆشویستی گەشتمان و خاک ئەی شارەکەم زۆر دڵتەنگم لە کاتێکدا لەسەر مینەی ماڵاوانی بەڕێبوون حەزم دەکرد بستی خاکی سلەیمانی جێگەم وایە نەک خەریبیا مانا پاش کردە چەند خولەکێ بچارەوە دەبینی دواتر تاکەمان دێتەوە گۆرانی زۆرمان ماوە بە کۆمەڵە بەرهەمی کۆن جارێکی تی دەڵێتەوانێ بەرهەمی تازەشنیە دەتوانێت چەند خولەکێ بچارەوە